گورستان بەدواشوێنی زۆربەی ئەو هاوڵاتیانە دادەنرێت کە بە هۆیەک لە وێیەکان ژیانیان لە دەستداوە. لێرە ئەگەرچی بە مەملەکەتی بێدەنگی ناسراوە، بەڵام بە هۆی سەردانیکردنی زیندووەکان بۆ سەر گۆڕی کەسە عەزیزەکانیان، هەندێک جار دەنگی نزا و ڕاز و نیازی زیندووەکان کپی و بێدەنگی گۆڕستانەکان دەشکێنێت. نزار حسێن هاوڵاتێکی تەمەن 36 ساڵە و بە وتەی خۆی لە دوای مەرگی خێزانەکەی زۆربەی کاتەکانی ژیانی لە گۆڕستان بەسەر دەبات. لە داوامبووم وتی تەلەفۆنێکم بۆی کرد، وتی وەڵای باڵم ژانەکەتە کە منیش باڵی ژانێکت هێنام بۆ خەسخانە، لە خەسخانەوە بردم بۆ وتیان بیبە بۆ سلێمانیەتە، بردم بۆ سلێمانی، لە سلێمانی وەفاتی کرد. هۆکارەکەی ئەو دەزێشەیە بوو، ئینە هیچ عەیبێکی نەبووە، تا ئیسە نەیوتوە من نەخۆشم ئەمەمە یان شتێ، هیچ کێشەیەکی نەبووە. سپاس بۆ خوای گەورە، من زۆرش لێ ڕازیم، ئیسە لەو خۆڵەش ڕازیم کە هابانیەوە. لەبەرەوەم عافرەتە بووە، من زۆر قەڵا بوو، بۆ من زۆر باش بوو. وەڵای لە دوای مەرگی خێزانەکەم ێتە منیش سپاس بۆ خوای گەورە ئەم قەبرسانە بووەتە ڕێم، و ئیسە بۆ خۆم ڕۆژانە دێم، و ڕۆژ وایە دوو کەڕە تێم، سێ کەڕە تێم کە دێمە ئێرە ئیسراحەتەکەم بۆ خۆم، دڵم ئیسراحەتەکە. دڵی غەمگینم، دڵی غەمگینم کەوتۆتە ڕووباری بێدەنگیتەوە و پێچێت تۆ هەر پاییزان دەرکەویت. سەری داگیرساوم لە سینەی پڕ لە نووری تۆدا بەجێماوە و پێچێت تۆ هەر لە دەمی تەماکردنی باڵندەکانە هەتاو هەڵکەیت. هاتم هەتا ئەو سەری شۆستانەکانی خلودی هاتم. هاتم هەتا ئەو سەری دەشتەکانی نەقینە هاتم. نزار دەست بە نزار ڕوو لە ئاسمان بە کزیەکەوە لە نزیک گۆڕی خێزانەکەی دەبێت و سەرباری ئاوابوونی تیشکی خۆر ئەوەی لێودا دەگەشێتەوە جگەرە سوتاوەکەی دەستێتی. نزار وە خۆی دەڵێت لە خۆشەویستی بۆ خێزانەکەی شوێنێکی تایبەتی لا تەنیشت گۆڕی خێزانەکەیەوە بۆ خۆی داناوە و وەسێتی کردووە لە کاتی مردنیدا بە تەنیشت خێزانەکەیەوە بینێژن. لە تەنیشتەوە شوێن قەبریەکە بۆ خۆم دیاریم کردووە. خۆی تەفاومی ژنوپیا و بەدەست یەکە. ئەگەر ژنەکە چاک بێ لەگەڵ تا پیاوەکەش چاکە بێ، ئەگەر ژنەکە خراپە حتما پیاوەکەش خراپە بێ لەگەڵە. من لە ئیش هاتمەوە ئەم ژنە لە نیوەی ڕێ پێڵاوی لە پامداکەن، گۆرەبی لە پامداکەن. ئەو ڕۆژەی بڵین بەڕۆژ کە مەجالم نەبوو بێ ئاڵکا بێتمە ئیشێکەوە یان شتێکەوە یان پێداویستی ژیانمەوە، ڕۆژ مەجالم نەبوو بێ، بە شەو هاتوومە. بەڵێ بە شەو هاتوومە سەرم لێدا و تاوێ دانیشتمە و لێرە و ڕۆشتمەتەوە. وەڵڵا هەر بە دیارم گۆڕەوە بۆ خۆم دانیشم و یەتر حەمد و سەنای خواکەم و دوعای خێری بووکەم و تر لەوە زیاتر دەسەڵاتم نییە و زۆر زۆر مرتاحم، زۆر مرتاحم کە دێمە ئەم قەبرسانە، زۆر مرتاحم کە دێمە ئێرە ئێتە وازانم لەگەڵ مایە و قسەی لەگەڵ ئاکەم. ئەمەنە مرتاحم. جگە لەوەی بۆ سەردانیکردنی گۆڕی خێزانەکەی ڕۆژانە یاخود شەوانە ڕوو لە گۆڕستانەکە دەکات. هاوکات نزار بەشداری و هاوکاری تەواوی ئەو خێزان و خانەوادانە دەکات کە کەسە مردووەکانیان دێننە گۆڕستان و بە خاکیان دەستپێرن. هەر هەموو کاتێککە بڵێن لەسەر گۆڕی خێزانەکەیەتی هۆیەکەیشی ئەوەیە ئەم پیاوەکە لەسەر گۆڕی خێزانەکەی دیارە هۆیەکی خۆشەویستیە، محیبەتێکی ئەوتۆیەکەوە دایمە ئێساچە سەردانی قەبرسانەکات و ها لەسەر گۆڕی خێزانەکەی و بەهۆی ئەوەیشەوە خوالێ ڕازی بێکەوە هاوکاری مسلمانانەکە و دێ بەدەنگمانەوە. بەپێی ئاین و دابوونەریتەکان شێوازی مامەڵەکردن لەگەڵ تەرمی مردوو لە کۆمەڵگایەکەوە بۆیەکێکی تر جیاوازە لە هەرێمی کوردستان. لە کاتی مردنی مرۆڤەکاندا گۆڕی تایبەت هەڵدەکەنرێت و بە قۆڵی مەترێک یاخود زیاتر بە خۆڵ تەرمی مردووەکان دادەپۆشرێن. زۆرینەی هاوڵاتیان لە کاتی جەژنەکان یاخود لە ڕۆژانی پێنجشەم یاخود هەینی سەردانی کەسە نزیکەکانیان دەکەن لە گۆڕستان. ڕزگار جەبارێ نارتی، چەم سەماڵ.